بێت بەڕێزان. ئەندامێکی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕای دەگەیەنێت یەکێتی هەر بڕیارێک یان هەر ڕێککەوتنێک بکات دەبێت لە ڕێگەی کۆمیتی سەرکردایەتی حزبەکەیەوە بێت. ڕابەر سەید ئیبراهیم ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند هەر ڕێککەوتن و بڕیارێکی چارەنووسساز بکرێت دەبێت لە ڕێگەی سەرکردایەتی و بەڕاوێش بێت. پێشیان باشە ڕێککەوتن لەگەڵ لایەنەکان بەتایبەت لەگەڵ بزوتنەوەی گۆڕان و پارتی دیموکراتی کوردستان بکرێت. هەموو سەرکردایەتیش ئاگاداری هەر بڕیارێک بێت کە دەدرێت. دەشێت پێشنیازەکەی مەسعود بارزانیان لەباری گۆڕینی سێ سەرۆکایەتیەکەوە پێچاکە و پشتگیری دەکەن، بەڵام بە ڕێککەوتن لەگەڵ هەموو لایەنەکان و بە تێگەیشتن بکرێت. دوێنێ ژمارەیەک لە ئەندامانی سەرکردایەتی یەکێتی نامەیەکیان ئاڕاستەی مەکتەبی سیاسی و دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی حزبەکەیان کرد و داوایان کرد ڕێککەوتنی نێوان بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان کارا بکرێتەوە و شاندی دانوستانی یەکێتی بگۆڕێ و بڕیارەکانیش لە ڕێگەی کۆمیتی سەرکردایەتی حزبەکەیانەوە بدرێت. ئێمە دەمانەوێت هەر ڕێککەوتنێک و هەر بڕیارێکی چارەنووسساز بی بە ڕێگەی سەرکردایەتی و بەڕاوێژی بە ئەوە بکرێت. ئێستاش ئێمە و مجموعە برادەرە دەمانەوێت بەڕاستی ڕێککەوتن لەگەڵ لایەنەکان بکرێت، لەگەڵ پارتی دیموکراتی کوردستانیش بکرێت، لەگەڵ گۆڕانیش بکرێت، چونکە کێشەی ما ئەوەیە کە ئەو قەیرانە تێپەڕێنین، ئەویش بە برایەتی و بە خۆشەویستی و بە لێکتێگەیشتن و هیچ لایەک پەراوێز نەخرێ. وە بخۆش بێشمانەوەیە لە کۆبنەوەی سەرکردایەتی کە ئەو بڕیارە بدرێ لە کۆبنەوەکە بکرێ هەموو ماندانیش، چونکە دەمێکە کۆبنەوەی سەرکردایەتی نەکراوە، چونکە ئۆباڵێکی مێژوویشمان لەسەرا حەز دەکەین ئەو ئۆباڵە مێژوێ بە عملی ئیسپات بکرێتن، ئاگا وەکو سەرکردایەتی هەواڵانمان بتێکرا ئاگایان لە هەر بڕیاری بکەتێتی. ئەمە پێشنیازەکەی کاگ مەسعودمان پێچاکە، بەڵام بە تەفاهم لەگەڵ هەموو لایەنەکان بە تێگەیشتن یەک لا پەراوێز نەخرێ، چونکە ئەک بە یەک یەکگرتووی و بە یەک بە تەبایی دەتوانین شێشەکان چارەسەر.